سڵاوتان نەبێت لە شارپرێسەوە هەواڵی ڕۆژتان پێشکەشەکەم سەرەتاش بە گرنگترین ناونیشانەکان دەست پێ دەکەم. هاوڵاتیان لە پارەدەن و فێڵێکی گەورە ئاگادار دەکرێنەوە. بارزانی و تاڵەبانین لە دوو ڕاگەندراوی جیاوازدا داوای ئاشکراکردنی ڕاستی ڕووداوەکە بۆ ڕای گشتی دەکەن. بەرپرسێکی یەکەتی ڕای دەگەنێت کێشەمان لەگەڵ ئەدای کارکردنی حکوومەت و خودی بارزانیدا هەیە. کەسوکاری قوربانیەکانی مێردین دەڵێن نازانن ڕووداوەکە بۆچی ڕوویداوە. دوو خێزان پێکەوە ڕۆشتون بۆ ئامادەیەکیان بۆ چارەسەری پزیشکیوێکی دیکە بۆ سەردانی کوڕەکەیان، بەڵام لە ڕێگەی مێردین لە ئۆتۆمبیل دابەزێنراون و بە گولە لە سەریان دراوە و 4 کەسیان لە شوێنی ڕووداوەکە گیانیان لەدەستداوە و یەکێکیان بە سەختی بریندار بووە، دواتر گیانی لەدەستداوە. هێزانەکانی تورکیاش دەڵێن 4 گومان لێکراویان دەستگیر کردووە. بەرەبانی ئەمڕۆ لەسەر ڕێگای نسیبینی سەر بە پارێزگای مێردین لە باکووری کوردستان پەلامارێکی چەکداری کرایە سەر ژمارەیەک هاوڵاتی دانیشتووی دهۆک و بەهۆیەوە 4 کەس گیانیان لەدەستدا و کەسێکی دیکەش بە سەختی بریندار بوو. دواتر ئەو کەسەش بەهۆی سەختی برینەکەیەوە لە نەخۆشخانە گیانی لەدەستدا. ئەحمەد ڕێکانی ئیمام و خەتیب و کەسایەتی دیاری دەڤەری بادینانە و بە مەبەستی چارەسەری نەخۆشی بەیاوەری دایکی سەردانی وڵاتی تورکیایان کردهبوو. بە جۆری زانیاریەکانی شارپرێز حاجی عەبدوڵڵا ڕێکانی کەسایەتی دیاری بادینان و هاوسەرەکەی و کچەکەی لەگەڵ دایکی مامۆستا ئەحمەد بێزەلی سەرەتا کوژراون و ئەمڕۆژ مامۆستا ئەحمەد بەهۆی سەختی برینەکەیەوە گیانی لەدەستدا. کەسوکارەکەی بە پەیامنێری شارپرێسیان وتووە تا ئێستا نازانرێت هۆکاری کوشتنیان چییە و لە ئۆتۆمبیلەکەیان دەستکاری هیچ شتێک نەکراوە و هەر کەل و پەلۆپارەیەکیان پێبووە وەک خۆی ماوە. دوای ڕووداوەکە پارێزگاری مێردین ڕایگەیاند 4 کەس لەسەر ڕووداوەکە لە مێردین دەستگیر کراون و لێکۆڵینەوەی وردیش بەردەوامە. پەرلەمانتارێکی کورد لە بەغدا هاوڵاتیانی هەرێمی کوردستان لە فێڵێکی گەورە ئاگادار دەکاتەوە و ڕایدەگەنێت دامەزراندن بۆ پاسەوانی سنوور ئەلێکترۆنیە و کەس پارە نەدات. کاروانێ ڕۆیز پەرلەمانتاری کورد لە بەغدا لێدوانێکی نووسراوی سەبارەت بە فێڵێک لە هاوڵاتیان بڵاو کردوتەوە و ڕایگەاندووە دوای کردنەوەی دەرگای فۆرم پڕکردنەوەی ئەلێکترۆنی بۆ دامەزراندن لە هێزەکانی پاسەوانی سنوور، بە تایبەت لە سنووری فەرماندەی یەک سلێمانی هەولێر دهۆک. لێرە و لەوێ دەیبیستین کە هەندێک کەسی نەفز نزم پڕۆپاگەندەی ئەوە دەکەن بە بڕێک پارە خەڵک دادەمەزرێنن. لەو ڕۆژەوە هاوڵاتیان ئاگادار دەکەینەوە دامەزراندن بە سیستەمی ئەلێکترۆنیە و پێویستە هاوڵاتیان فریوی ئەو کەسانە نەخۆن کە دەیانەوێت غەدر لە گەنجی بێکار و دانەمەزراو بکەن. تکایە هەر کەس داوای پارەی کرد بەڵگە و زانیاریمان بدەنێ تا ڕوبەڕووی یاسایان بکەینەوە. سەرۆک و جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لە دوو پەیامی جیادا ئیدانەی ڕووداوەکەی باکووری کوردستانیان کرد و داوای ئاشکراکردنی تاوانباران و هۆکاری ڕووداوەکە لە تورکیا دەکات. مەسرور بارزانی لەسەر پەلامارە چەکدارەکەی باکووری کوردستان هاتە دەنگ و لە پەیامێکدا دەڵێت بە توندی ئەم تاوانە سەرکۆنە دەکەم. داوا لە حکوومەتی تورکیاش دەکەم بە زووترین کات هۆکارەکانی ئەنجامدانی ئەم تاوانە ڕوون بکەنەوە و تاوانبارانیش ڕوبەڕووی دادگا بکەنەوە. لەلایەکی دیکەوە عقوبا تاڵەبانی جێگری سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان ڕایگەاند هاوخەمی قوڵی خۆم بۆ خانەوادە و کەسوکاری ئەو قوربانیانی دەڤەری بادینان دەردەبڕم کە شەوی ڕابردوو لە پارێزگای مێردینی تورکیا بە شێوەیەکی دڕندانە شەهید کران. دەژڵێت داواکارین لە حکوومەتی تورکیا بە زووترین کات ڕاستی ڕووداوەکە بۆ ڕای گشتی خەڵکی کوردستان و تورکیا ئاشکرا بکات، تاوانباران دەستگیر بکرێن و ڕوبەڕووی سزای یاسایی بکرێنەوە. ئەندامێکی سەرکردایەتی یەکێتی هێرشێکی تون دەکاتە سەر پارتی و ڕای دەگەینێت کشانەوەمان لە حکوومەت ئەگەرێکی کراوەیە. دەژڵێت پارتی ئیش لەسەر لاوازکردن و بچووکردن و لە ناوبردنی یەکێتی دەکات و دەسەڵاتدارانی زۆنی زەردیش ئەم وڵاتەیان وێران کردووە. حاجی مەسیفی ئەندامی سەرکردایەتی یەکێتی لە لێدوانێکی تایبەتدا بۆ شارپرێز وەڵامی بەیاننامەکەی سەرۆکی حکوومەتی دایەوە ڕایگەیاند قسەکانی سەرۆکی حکوومەت بێبەڵگان. بەڕاستی ئێمە کێشەمان لەگەڵ ئەدای حکوومەت و خودی سەرۆکوەزیراندا هەیە. بە بڕۆی حاجی مەسیفی تەنها کۆبوونەوە و ڕاگەندراو بۆ ئەم دۆخەی ئێستا بەز نییە. هەڵوێستی حیزبەکەشی ڕوون کردەوە و نیشاردەوە کشانەوەی یەکێتی لە حکوومەت ئەگەرێکی کراوەیە.
چونکە ناوچەگەری لە سیاسەتی حکوومەتدا ڕەنگی دیاوەتەوە ئێمەش قوبوڵی ناکەین سلێمانی بکرێتە قوربانی. وتیشی پارتی دیموکراتی کوردستان بە هەڵە لە سیستمی لامەرکەزی گەشتووە بەو هۆیشەوە دەسەڵاتدارانی زۆنی زەرد ئەم وڵاتەیان وێران کردووە. لە شاپرێسەوە هەواڵی ڕۆژتان پێشکەشکرا شاد و بەختەوە.